معنی که زور گرنگی او کولو پیشترش اما جمعان پیه کدو که بابتی تربوی یا بابتی پروردهی که خوکی که زور خواهیم بلین نا کامل یا بلین نا دروست یا بلین براسی نبونی زانیاری لدائن زورت دیاره و ایمش با امیدی که بتوانین که خزمت یک بکین باوی که کمولک بنامای پروردهی بگین براو خشکاکا من بتاکیو خیزانانی که کاملا کسیک یا کاملا خزانه کن که پروشی پروردگانه که اینیم نواکانه انتن درست بید. زوریک لخلق پروشی مادی، پروشی سیاسی، پروشی کاملایتی، یعنی پروشی جمالی و جوانی بود تبشه که زور لجیانی زوریک لخلق. بلاموی که بداخو که پروشی پروردگی زور غایبه، زور نبوه، زور نادیاره، زور براسی غریبه لم ناو کوملگانه به تابتی کوملگی خومن جاوی که ایم دیاره لیره که امانوی اماجی پیب کن لم درفته ام رویا که او گرفته خیزانیانه چین که کاریگری درونی لسر نال بجه یلا دیاره ما چند القیه که بیت انشاءالله در خزمت تانه بین یک اک لو القانه که ایسا ام رو که دامن ناو کاریگری درونی کانی تیو دواترش کاریگری رفتاری و دواترش کوملایتی کانو دواترش لآخره چی بکرد باشه با اوی که وان لم گرفتانه در چین واتا بم که شی بنمونه کیتر اگر بلین اما خزانه هموم نالک یا همو کسی که دوروبری خزانه کن خزانه کنیش بشه از که عم لناو کمالگاه کن ل ام کمالگاه کاریگری لسر خزانه و خزانش کاریگری لسر کمالگاه ولی همان کاتیش منالکان زادی خزانه کنن به درجه یکم و به درجه دومش کمالگاه اینجا اوی که زور گرنگه ایم کلم در فتایی که لخصمت تانا بین اوی که بطایبتی بتوانیم که او گرفتانی که لخیزان هن چین که کاریگری به جه ایوان و دواتریش خیزان به چی او ترید و لهمان که تیشایی که تر لوانی که زور گرنگه چون بتوانین او بوارانا بزانین که لمنالکا مانا بین هستین و اگر هاتو در کوتن بونی کشه یکا واتا هر کاتی منالکت بونی لو گرفتانی تیه در کود اوید تصور که کوا کاریگری که سلوی خزانی هی لسر یان وکارک لو وکارکانی که کدواتر لالقکانی که اگر خواه عمر دار لخصفت دانا بید ایما لام بابتی اکا دیار لام رویا پیشوی که بچین سر وی کوا ام بابتا باسکین پیم خوشا که بابتی اکا زور یکم جار بود دست بیوکین که پیناسی خزان چیه چکا براسی پیناسی خزان زور گرنگه بیزارین اما زور یک لوانی که واب تایبتی الان یکی سرکی کمالگه بلام تنها اوندی که خیزان لمال کابید یان اندام کن لخیزان یک عبن نب نخیزان کمالک مرجیه که آبی امانی تیا هبید که پیک او پیوستن ام کسانا به نزیکاتی بلام آبی کمالک مرجیه و اتا کمالک شده یکمینن پیوستن بیک او به نزیکاتی ام نزیکاتیش پشت بسی با کمال بابت یکی کلوانه هاوسرگیریه و اتا خیزان به بی هاوسرگیر نبی اگر بونم نه کمال دنز لمال کابن یا کمال برای به بی دایی کباو چی تیه بی به حق در خیزان حساب نه الان کمال برای کل مالی او کمال برای فکر لبرو یکن من شد لزور گرنگ کبزان رید بونی هاوسرگیریه هاوسرگیری تندرست و اتا خیزانی تندرست لبرو یکی کلوشتانی که ما چنل خیک من باز کل لبیدایتا کمال القمان باز کرد لسر وی که چون خیزانی تندروز دلو سکرد او آن دیاره ساکل وی کاتی نبود که پیویس که که زور وریای او بین چون که حال بجاردنی خیزان حال بجاردنی دایی که کی چاک و باو که کی چاک با منالی که تندروز و نبونی گرفتکانه لدهاتو با منالکان او یک شکل وشتانی که زور گرنگه دواتر بونی خوین و اتا صلی خوین لبینه بی پیوندی خوین زکایتی خوین که ایش وی و چه و کره باو کاتی دای کاتی و چه عبی عمل ناو خزانه عبی اگر عمل نبی او کاتیشیه به تو یان بون منا اک کرو کتی اک زواج اکن عبی بزن خزانه کن هشت تا کپی ون دی خوانی نیم با پشتیان هی و ات با باو با پیرانی خوانو یا با غزور خسو یا با باو کو دای کو هی که عمش یکی کتره لو پی ون دیانه که کاتیک عمل نبی که واتا خزان تندروس نیه بوی که باو کو دای کی تندروس یان خزانی تندروس نابێت تەنیا بیر لە خۆی و خوار خۆی بکات ئەبێ بیر لە سەروی خۆشی بکات چونکە ئەوەی کەوا زۆر گرنگە باوکو دایکیان بەشێکن لە پرۆسەی پەروەردەکردنی مناڵەکانن بەشێکن لە پرۆسەی پەروەردەکردنی خۆیان بەشێکن لە هاوهەمانگی و هاوژیانی ژیانی ئەم خێزانیە کە ئێساکە دروست ئەکرێ لەبەرەوە یەکێک لەو شتانێ کە زۆر گرنگە هاو بڵێین هاو ئاراستەیی
بتعبتي لخوينا واتا لصيلي باوكايتي ودايكايتي وبابيران كامزوزو غرينجا كلاكاتي خزانه كدروس كري ابي اميتيابي يجي كتر لو بنا معنا بريتي لا سروشت واتا الطبع مره زان ويك زور غرينجا خزان همو كاتيك بي سروشتيان ليك ونزيك بيت هر كاتيك وهر خزانك سروشتيان ليك دور بو واتا كيشو بوني كيشو غرف مسوكره همو کاتی بونی که بونی سرچشته کی تندروز خزانه کی تندروز دروس کار لبرو و یکی که لوس تانی که زور گرنگه ایم که سکان کاتی که هاوس جدیه که نبی بگرند چون بدوای دینا اگرند به همان شیار جعبه بدوای خلق آب گرند خلقش واتا طبع واتا و طبعی که تیه تدروس کردو اما زور گرنگه که بیزنین به معنای خلق یکی که لوم رادیفانیه که لاخلاق و که بلند اخلاقی لدروس کرد بلام لهمان كاتلا بزياتر بمارا وآراستي طبع ديد لا أحاديثة كانت شكا طبع سروشتي إنسان لخلق دركة لأخلاق دركة لبرو يكشك لوشتانا هاوس آراستي سروشتيان زور جرينجا بو إيكا خزانك تندروز بي أبي سروشتيان ليكو نزيك كانو إما بين إساكا زورك لخزانا كان بحقت زور جرينجي بمبوارن هذا باوکو دایی که کاتی که ساکت دست کات خیزان دروس کاتی دید گرنجی بود نه دکه بون اونا او کسی چیه سرچشته چونه یعنی هر کسی که سرچشته که خیزانی دروس کرد ابی بیرو کات او کاتون سرچشته نزیک کات ولا هاوسرکی اگر سرچشته یعنی نزیک نکرده و حتی بونی چیه شم سوگر لبنانه سرچشته شوی که ولا حزیان ل طبعیان ل هاوچونیان ل فکریان ل بیریان ل تصرفیان ل جولیان ل همو آمانه که زور زور پیوسته که هبید اگر آمانه به براسی نه تن روسیه دروسه که ل خزانه خزانه بیا خلیا و میادکانیان بیکتی ل یکو نزیک بن اماش خاله کیترا که زور گرین قبل رزار نزیکی انسان ل روی خلیا و بتعبتی ل ناو خزانه اگر هاتو هر یک مشربه که هبید هل يك آواز كيبي هل يك خلية كيبي هل يك أمياج كيبي هل يك آمان كيبي قد خزاني تندروز دروس نابي لبرو عقل ويا كبون منا لنا وخزانة كسرش يعني يك نزيك كذا بون منا من أزالم كبون منا هوسر كم كس خلية كي جماليه توزك داع بزم لو خلية خو ما كبون منا بلن الدنيا أنا بريستي فلانة بدأ بزيد عسيا كبون منا أزالم ككاتك أو خلية كي فكريه کاتیک من به اهتمامی فکری کنم به تو زیاد کنم بوی که بگم او است. از آنم خلقی که بونمونه خواردنیه. آبی من او خلقی خم زیاد کنم بوی بگم او است. یا من خلقی که خراب میه. امیدی که خراب میه. خلیایی که خراب میه. آبی دایگر بوی او است که لاستی او آبی. لبرو کاتیک خزان خزانه. امانتی ای اکسان بن. مرا زنیم زور جاری لدراساتی سایکو سوسیولوژیا اما جبه چیه که اما جبه واقعه تنیه هر لیک مالک آکوبونه و پیوندیه که ربط لبینی آنها بیا تا اوت پیوند ره خزان نخیر او کامون نکامونی او تعریفه تعریفی خزان و یک واقع نزیکی لامبو آرانه هبی اگر نه هر یک کلمانه مهدده یا بونه منا بلند تهدیدی حلوشان وی خزانه کرد و تعبتی لبونی گرفت و لبونی نبونی روشن بیه که کپی کنه ولی کنه و خاله کیتر لعنه بونی نزیکی ل شو نیشه اما شیکی کیتر لعنه مرجانه که ل خزانه قبل اما اساقه زود جاری ابینین خزانه بونه منا علی اما خزانی بیکوین سر که هر دانی ل شو نیکه هر دانی ل ماله که یا بونه منا کره کی ل خارجه کره کی ل ولاته کیکیو او کسل سر سرچیم خزانه لاتی و ناتوان یکبون نو پروردگار و خزانه ول بگری و تندروستی که کامل نیوان و خزانه ندروس نابن اما نه همونی گرفته و لبر او یکی لوستانی که زور گرینگا بیتی لبونی نزیکاتی ل خزانه بر زان امر و کامل خزانه یک لبری اوی که وابون منا بیان و خزانه که تندروستی جور دروس کن ل خزانه جور حال دیان و دعاتر دابر ربن کدابر ربن دعاتر گرفته که زور جور دروس کری ل نیو خزانه بوی پیوسته که خزانه کن زیاتر تیکلایی هبی، زیاتر نزیکاتی هبی دکلانه. ولی همان کاتیش اندامانی خزانی سرکی، آبی لشونه که نزیک بن لیکو. ما و نماویه که به هر لیکو نزیک بن. یعنی لبینی هر فتره و فتره که آبی آودر فتره برخسین ده. اگر نه طبیعی طبیعی او مال دلعتیه. سبونه منا زوری که یک کرکی لخارجی عمل لدروی ولاته. کاتی کدیت و خزانه که سرکه هر چی خلیا و طبیعیه یه او مال دلعتیه.
بۆ ئێستا دەکەی بیرکردنەوەی وەکو ئانی دێتەوە بۆ سێمان دێتەوە یەکسەر چیەکا بڕیاردا لە دوو مەنگاڵە بنە ڕوومەوە لێرە بێزار بووم بۆ لەبەرەوەی کە تەبعەکەی گۆڕا مشاكل دروسك على برو برزان بيويست خزانة كان زوزو بيكو بن تا طبعا ليك ونزيك بيل تاوكو أو سرش تا دور كو كباسي سرش ما كل يك دور نكوي تو تاوكو خزانة كتهديد وكاو خلي بوشين تو أما بيوتري خزان أبي أم بتشي داني تي أبي إنجا بيوتري خزان خالي كي تلو أنا كم بيناسي غرفتي خزانة برزان بيناسي غرفتي خزانة بتشي يكرد إما كعلين غرفتي خزانة بيويست كاكا بزاني إنجاري بچی اوتر گرفتی خزان برازان بونی کیشه تنها پیناسانی و گرفت لا خزان هر کیشه که به جنو میر دی بیکو بگون نگون جه اما پینا اوتر گرفت او گرفت که تو خو بو او پلی بریوا او گشتو تا استیا که ایتل نه او بلا بلا موی که وابون مون که زور گرنگا پیوسه کا کوا اگداری بین وریای بین او یکوا بتایبتی بونی کیش بلکو تنها نه بونی امانه نیه هر تنها امشتانی خوار و نبی لخزانه گرفته هر گرفتی و عطا اما کبونونه بنچینه کیشش نبی و عطا او بنچینانه که هی کیشه که کیشه دروسه کن اگر هاتو لخزانه هبون گرفت گرفت دروسه کن لخزانه گرفتیش دروس کرا دوات تهدیدی خزانه کا مناوکان سروشتی انا کوته جیر هرشی امو ایج یک کلو انا کبونی پیوندی شپرزه راسی وای که زوزو گرنگا ئێمە ئابینین هەندی عائلا هەر کە بۆنمونە بوونی پەیوەندیەکی شپرزە لە نێوانیانە بەهۆی کەسێکەوە یازە یەکێکیان تەبعی خراپ بێ یان دوو کەسەکە دایک و باوکەکە یان مناڵێک لە ناو ماڵە یا دوو کەس یا مناڵێک و باوکەکە یا مناڵێک و دایکەکە پەیوەندی نادروست تەنها بوونی پەیوەندی نادروست هەر ڕەشەیە بۆ سەر خێزانەکە ئەوە یەکێک لەو شتانە بۆیە کاتێکە باوکێک لەگەڵ مناڵەکەیە گرفتی ئەبێ هەوڵدا زوو چارەسەری کا نەک قوڵی کاتەوە نەک گەورەی کاتەوە نەک بگەینە تەهدید نەک بگەینە لێدان نەک بگەینە حاڵەتێک لەو حاڵەتانەی کە دواتر ترسناکی زیاتر دروستەکە لەبەرەوە بێ زۆر زوو چارەسەر کرێ چونکە نەبوونی پەیوەندی تەندروست و بوونی پەیوەندیەکی شپرزا هەر ڕەشەیە لەسەر خێزان خاڵێکی تر لەوانەیە کە زۆر گرنگە ئەوەیە کە بڵاونەبوونەوەی سۆز و خۆشەویستی بەتابەتی خۆشەویستی و ڕێز لێک تێنەگەیشتن ئەم سیانە زۆر زۆر گرنگە بیزانی بەڕێزان سۆز خۆشەویستی لەگەڵ ڕێزە لەگەڵ لێک تێنەگەیشتن ئێمە دیارە کە ئەڵێن سۆز و خۆشەویستی ئەبێ خێزان یەکەم بنچینەی دروستکردنی خێزان بریتیە لە بوونی سۆز و خۆشەویستی ئەبێ یەکلا ببنەوە ئەبێ بڕیاردا کە بۆ نمونە کە تازە کەسێک لە ژیانە بەکەڵکی ئەم کەسە نایە ئەبێ بڕیاردا کەوا تەنها کەسێک خۆشی بێ وەکو هاوسەرێکی خۆی وەکو بڵێن مێردی خۆی یا وەکو خێزانی خۆی بەحەقەت ئەبێ بەبەردەوامی بیری لای ئەوە بێ کە خۆشەویستی لێبڕژێ بۆی تا بتوانێت کە ئەویش بارێکی لەبار دروست کا بۆ خێزانێکی تەندروست بوونی کە نەبوونی سۆز و خۆشەویستی خۆی جێگای هەرچی گرفتەیە دروستیەکات قسەی کە ژنو مێردێک ئەگەر هاتوو بۆ نمونە بە یەک خۆشەویستی کەم بوو لە بینیانە قسەی کەسێک لە بینیانە کار دەکات بوونی گرفتی مناڵە کە شەو ناخەوێت بێتە گرفتێکی زۆر گەورەی لەسەر خێزان ئەگەر هاتوو بۆ نمونە سۆز و خۆشەویستی وەکو خۆی لە نێوان خێزانەکانە ڕەنگی نەدایەوە یەکسەری لە بوونی کێشەیەکی بچووکی مادی کێشەکە گەورە ئەکاتەوە بوونی خۆشەویستی ئەگەر وەکو خۆی نەبێ تەنانەت بوونی میوانێک جاری وایە گرفتێکی زۆر گەورە دروستەکە لە ماڵە ئەگەر بوونی خۆشەویستی لە نێوان خێزانە نەبێ ئەو کاتەی ئەبێتە هۆی ئەوەی کەوا بەتایبەتی جاری وایە تەنیا بارێکی میزاجی و مانوبوونی خۆی زۆر شت لەدەسەدا لەبەرەوە بەڕێزان خۆشەویستیە ڕێگەگر لە هەرچی گرفتەکان بەڵام کە خۆشەویستی نەما هەموو شتێک بچووکترین شت هۆکارە بۆ ئەوەی کە گرفتێکی خێزانی گەورە دروست ببێت لەبەرەوە زۆر وریای ئەوە بین ئێمە پێویستەکا کە ئەمڕۆ بنیاتنانی خۆشەویستی لەناو خێزانەکانمانە بەڕێزان لە ژیانە شوێنێک ئێستاکە بە حەقیقەت ئەوەی کەوا بۆ نمونە هەموو ژیان تەهدیدە و نەمانی سۆز و خۆشەویستیە بەڵام ئەوەی کەوا تەنها بوارێک مابێتەوە بۆ سۆز و خۆشەویستی لەناو خێزانەیە ئەگەر لەناو خێزانە دروست نەبوو خێزانی گەورە دروست نابێ ئەگەر لەناو خێزانی گەورەیا دروست نەبوو حەقیقەت لە کۆمەڵگایە دروست نابێ لە کۆمەڵگایە دروست نەبوو لە نێوان ئینسانەکانی سەرزەویە دروست نابێ بۆیە تۆ لێرەوە دەست پێکات ئەگەر ئەتەوێت دنیا هەمووی چاک بێ لە دڵی خۆتەوە دەست پێکا ئەگەر ئەتەوێت هەموو ژیان پاک و خۆش بێ لە دڵی خۆتەوە دەست پێکا کە خۆشەویستیت لێبڕشێ و یەکەم کەسێکیش ئەو لایە بەوەی کەوا خۆشەویستی پێبەی بریتێ لەوەی کەوا ئەو نابانی ناو خێزانەکەی خۆتەوە بەتابەتی لە بنیا و سەرەکانە و دواتریش بۆ مناڵەکان